سەید عەلی ئەسغەری کوردستانی ئوستادی نەبرە و ئیقاع و ئاواز. ئەی ڕەفیقانی تەریقەت دەردی عەشقم چارە کەن. ئەو دەردەی لە گوێچکەی هەر کەسێکدا دروست دەبێت تاکە شیفا بۆی دەنگ و نەبرەکەی سەید عەلی ئەسغەرە. ئەو گوێچکەیەی تینووی ئاوازێکی ئاسمانییە پاراو نابێ تا تنۆک تنۆک دەنگی سەید عەلی ئەسغەر دانەبارێتە سەری. ئەو ڕوحەی ماندووی ڕێگەی ژیانە پشوو نادا تا نەگاتە داری گەروو سەوز و فێنکی دەنگی سەید عەلی ئەسغەر. ئەو دەنگە تێربوونی نییە، ماندووبوون ناناسێ، هەر جار کە دەگاتە ئەوجی خۆی دەتبا لەگەڵ خۆی. ناچاریت خۆت ڕادەستی ئەو بکەیت. تاکە و تاکێتی ئەویش لە هونەردا باڵایە و تاکە ئەرشیفی نەبرەیە، تاکە ئەوینە لە گەروودا چڕاوە. لە سەڵوات ئاوای سنەی پایتەختی ئەدەبیات و دەف، ئوستادی نەبرە و مەقام و بەستە لە ساڵی 1881 سەید عەلی ئەسغەر کوڕی سەید نیزامەدین کوڕی سەید جامی کوڕی محەممەد جەوادی ناسراو بە سەید عەلی ئەسغەری کوردستانی لە دایک بووە. هەندێک سەرچاوەی تر باس لەوە دەکەن کە مێژووی لە دایکبوونی دەگەڕێتەوە بۆ ساڵی 1882. جیاوازی ڕا گەر لەسەر تەواوی ژیانی هەبێ، بەڵام هیچ جیاوازییەک لەوەدا نییە کە هەمووان کۆکن لەسەر ئاستە باڵاکەی ئەو هونەرمەندە مەزنەی کورد. نازناوی کوردستانی بە پاشگری ناوەکەیەوە دەگەڕێتەوە بۆ شاری سنەی سەرکەش کە وەک ئوستادی کوردستان ناوی دەهێنرێت. سەید عەلی ئەسغەر گەرچی خۆی بە تێڕوانینی هونەرمەند عەباسی کەمەندی شارەزاییەکی زۆری لە میوزیکدا هەبووە، بەڵام ئەو نەبرە و دەنگەی ئەو حەوجێ و پێویستی بە میوزیک نەبوو، چونکە گەرووی وەک تەل و تۆنەکانی میوزیک دەلەرانەوە و ئاوازیان چێ دەکرد. دەنگخۆشی سەید عەلی ئەسغەر ئەو کاتە دەرکەوت کە لە مزگەوت و بۆنە ئاینییەکاندا بانگی دەدا و قورئانی دەخوێند، بەڵام دواتر دەستی کرد بە گۆرانی وتن. بەڵام ئەو ڕوحیەتە ئاسمانیەی لە گۆرانیدا ون نەکرد و گوێچکەمانی پڕ کرد لە بەستە و مەقام و زۆر کوردانە، مەولەوی، وەفایی، تایەربەگی جاف، بابا تاهیری هەمەدانی بە ئاواز دەدا بە گوێچکەماندا. چواری شوباتی ساڵی 1937 ئەو قوتابخانە گەورەیەی مەقام و ئاواز و هونەر چاوەکانی لێکنا و لە سینەی سنەدا ئۆقرەی گرت، بەڵام تا ئێستاش نەبرەکانی وەک سابات بەسەر هونەری کوردیدا سێبەری کردووە و یەکێک لە پایە گەورەکانی هونەری کوردییە. تەنها ڕێگاکەی دەیان ڕێبوار هاتوچۆی پێدا دەکات، بەڵام تا هەنووکە نە دەنگێک هەیە لەو بچێ و نە دەنگێک هەیە بتوانێ تەجاوەزی بکا و تێی بپەڕێنێ. هونەرەکەی لەبەر باڵایی و ڕێچکەیی تایبەتییەکەی بۆتە ڕێچکەیەکی ناتەقلیدی.